ئەمشەو لە بەرنامەی کاروانی هەڵبەست و گۆرانیەکەمانا دەڵێن زۆرجار تەنیا گوێچکەکان یەک پێش پارچە چاوەکان هەڵبەست ئاشق دەبن، دەخوێنینەوە کە بۆ کاتێک خۆی سیحری تەواو دەنگ کاتی دەبێتە لیپاردەکە فڵچە و ئەگرێتەوە وێنەی ڕەنگاوڕەنگ لە و ناخماندا ئەوەش دەنەخشێنێت. ڕادیۆ ئەو داهێنانە بوو کە ڕووی مێژووی بۆ هەتا هەتایە گۆڕی و بەشێکی لە ژیانی ڕۆژانەی هاوڵاتیان داگیر کرد. هەر کەسێک چەند دووریش بێت دەتوانێت گوێ لە ڕادیۆ بگرێت. ئەگەرچی زۆرێک لەو بڕوایەدان کە پەخشی ڕادیۆیی پاشەکشەی کردووە و گوێگرانی کەم بوونەتەوە، بەڵام نەتەوەیەکگرتووەکان بۆچوونێکی تری هەیە و بۆ زیندوو هێشتنەوەی پەخشی ڕادیۆیی ڕۆژێکی جیهانی بۆ دیاری کردووە. لە ساڵی 2012 وە ڕۆژی سیانزەی شوباتی هەموو ساڵێک کراوەتە ڕۆژی جیهانی پەخشی ڕادیۆیی، ئەوە لە کاتێکدایە کە هۆکارەکانی پەیوەندیکردن و بیستن و بینین بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیاوە هێجگار زۆر بوون. بەڵام تا ئێستاش ڕادیۆ ڕۆڵی لەدەست نەداوە و وێستگەکانی ڕادیۆ لە جیهاندا ڕۆژ لە دوای ڕۆژ ڕوو لە زیادبوونن، هێشتا سەدان ملیۆن کەسیش بۆ بەدەستخستنی هەواڵی ڕۆژ و زانیاری و ڕێنمایی و تەنانەت لە بواری ڕێکلام و بەبازاڕکردنیشدا سوودی لێ دەبینن. داهێنەرێکی ئەمریکی بە ناوی لیدی فۆرست لە شاری نیویۆرک گۆرانییەکی لە شانۆگەرییەکدا پەخش کرد. دەوترێت یەکەم پەخشی ڕادیۆیی کوردی دەگەڕێتەوە بۆ ساڵی 1939 کە لە شاری بەغدا دەستی پێکرد و بەرنامەکانی ڕاستەوخۆ پەخش دەکران. ئێزگەی کوردی کۆماری عێراقە لە بەغدا. بەڵام بە وتەی ئەمیر حەسەنپوور، ڕۆژنامەنووس و لێکۆڵەری شاری مەهاباد، یەکەم پەخشی ڕادیۆیی کوردی لە ساڵی 1923 بووە لە یەکێتی سۆڤیەت و تا ساڵی 1929 یشی خایاندووە. ساڵی 1941 ئینگلیزەکان بۆ دژایەتیکردنی ئەڵمانیای نازی بەشی کوردی ڕادیۆی یافایان کردەوە و ژمارەیەک کەسایەتی وەک گۆرانی شاعیر و ڕەفیق چالاک کاریان تیادا کردووە. هەمان ساڵیش لە شاری بەیروت پەخشی ڕادیۆیی کوردی دانرا. پەخشی ڕادیۆیی کوردی تارانیش لە 25 ی تشرینی دووەمی ساڵی 1946 دەستی پێکرد. سەرەتا ماوەی پەخشەکەی تەنیا پانزە خولەک بووە و دواتر کاتەکەی زیاد کرا. کاک عەبدولغەفاری وارەستەگان نازکبینی سنە و داوایان کردووە لە بەرنامەی کارەوانە بیخوێنینەوە. وێستگەی ڕادیۆی یەریڤانیش لە ساڵی 1955 دا بە پێنجەم پەخشی ڕادیۆیی کوردی دادەنرێت کە ئەویش لە سەرەتادا ماوەی پەخشەکەی تەنیا پانزە خولەک بووە. لە سەردەمی جەمال عەبدولناسر سەرۆکی پێشووتری میسردا، ئێزگەیەکی کوردی لە ساڵی 1957 لە شاری قاهیرە کرایەوە. دواتر و لە پایزی ساڵی 1958 دا ڕادیۆی کوردی لە شاری کرماشان کرایەوە و ڕادیۆی کوردی تارانیش داخرا. دوای دوو ساڵیش لە دەستپێکردنی شۆڕشی ئەیلوول، بە ژمارێک ئامێری سەرەتاییەوە ڕادیۆی دەنگی کوردستان لە ساڵی 1963 لە ناوچەی باڵەکایەتی دەستی بە پەخشی خۆی کرد. دەنگی کوردستانی عێراق دەنگ. ڕادیۆ کاریگەری گەورەی لە مێژووی گەلاندا گێڕاوە و هەر لە ڕێی ڕادیۆشەوە بوو کاتێک بڵێسەی دەستپێکردنی ڕاپەڕینە جەماوەرێکەی باشووری کوردستان دژ بە حکوومەتی بەعس ڕاگەیەندرا. ئاگادارییەک لە زماکۆوە بۆ ئازاد 1760 برادەران ئاگادار بکەرەوە حەوتی مانگ زەماوەند بکەن. لە عێراقیشدا هەر کاتێک کودەتای سەربازی بووبێت، یەکەم دەزگا ڕادیۆ بووە کە هەواڵی سەرکەوتنی کودەتاکەی لێوە ڕادەگەیەنرا. لە شەوانی بێ کارەباییدا کەم بێت یان زۆر، ڕادیۆکان بێدەنگی ماڵەکان دەشکێنن و پڕ دەنگ و ئاوازیان دەکەنەوە. لە ناو ئۆتۆمبێلەکانیش هیچ کەس ناتوانێت دەستبەرداری ڕادیۆ بێت. کاروان شێخ موحسین، ئێن ئاڕ تی. ئاوی زیندەگی گشان.